گەڕەکی سەرشەقام لە سلێمانی هێشتا ئاسەواری هەندێک لە قوتابخانە و مزگەوت و گەرماوەکان دەیانەوێ بڵێن یەکێک لە کۆنترین گەڕەکەکانی ئەم شارەیە، بەڵام هیچ شتێک لەوانە لە شوێنی خۆیان نەماون کە نالی شاعیر هەواڵیان دەپرسێت. سەیرێ بکە لە دار و لە بەردی مەحەللەکان، دەورێ بدە بە پرسش و تەفتیش و خوار و ژوور. داخۆت دەرونی شەق نەبووە پردی سەرشەقام، پیر و فوتادلتەن نەبووە داری پیر مەسوود. ئەوەی کە بیرما بێ مەختەوەی بیرما بێ، ئەوەی کە ڕەفیقی کۆن مام بوو بێ و ئێستا ببینینەوە دێرە بێ و مابێت، دڵمان پێی خۆشە. بازە شوێنێگەی هەر پێمان خۆشە مەختەکە ئەیبینی ناڵێن کۆنە. سا من خانووەکەی خۆم دڵم پێی خۆشە، تقریبان 35 ساڵ لەو خانووابوو. ساڵانێکی دوور و درێژ ئەم کەلاوانە ئاودانترین شوێنی شارەکە بوون، بەڵام بە تێپەڕینی کات لە جێگایان باڵەخانەی نوێ بەرز دەبنەوە. ئەوەش سیمای سەرشەقامی بە تەواوی گۆڕیوە. بە جۆرێک عەبدولکەریم حەمزە کە مختاری گەڕەکەکەیە خەریکە بیرەوەریەکانی خۆی نەناسێتەوە. چوار تقریبان 5-6 دوکانی تیابوو، دوانسیانە چواریان تقریبان هەر ڕووداواڵە و ماس و شتی وایانە فرۆشت. ئەو وەختە باایی حەسیر بوو، باایی ئەم ساردیە نەبوو. حەسیرێک مەختە بە 5 فلس بەدەفرست بووی وابوو دەرکردنیە کرد. ئەوی تر مناڵە چوینە لەێشتمانەکڕی دار بەدار موشێنمانەکرد، لێرە یاریمانەکرد. ئەم کۆڵانەی ئەم بەرمانەوە باختی خۆی من ماڵم لێریا بوو، دەرگایکی تەختە بوو، دوو شاخی گەورەی پێوە بوو. ئێتر چۆنناڵی لەو دیوە بەین بەعڵقە و دوولا خەرداخرا. شەقامێک بە نێو ماڵەکاندا تێدەپەڕی، هەر ئەوەش بووەتە چیرۆکی ناونانی گەڕەکەکە. عەبدولخالید سابیر کە زۆربەی تەمەنی لەگەڵ سەرچاوە مێژوویەکان بەسەر بردووە، هێشتا نەیتوانیوە تەمەنی گەڕەکەکە ساخ بکاتەوە. هەرچەندە مێژوەکەی بە مێژوی بنیانانەکەی بە تەواوەتی نەزانراوە، لەبەرەوەی هیچ بەڵگەیەکمان لە بەردەستان نییە کە ساڵی بنیانانی ئەم گەڕەکە بۆ کەی دەگەڕێتەوە. بەڵام بۆچوونی مکە بە دوداچوونێکم بۆ کردووە پێ بنەماڵانەی کە لە گەڕەکە دابوون چەند بنەماڵێکی دێرینی تیا بووە. ئەو گەڕەکە لە سەرەتاکانی سەدەی 19دەهەمدا یە بابن لە دێی یەکەمی سەدەی 19دەهەمدا بنیادن نراوە، چونکە بەرامبەر کە بەرامبەری گەڕەکی دەرگەزێن دەگرێتەوە لەو بەریشەوە گەڕەکی چوارباخ دەگرێتەوە. سەرشەقام لانکەی منداڵی و گەورەبوونی زۆر لە کەسایەتیە ناودارەکانی سلێمانیشە. ئەوەی من کە بیبیریوەری من بێت سەرشەقام لە 64ەوە لە سەرشەقام دانیشتوم، ئەوانەی کە من بیان ناسم لە بەرامبەری خۆم ماڵی خۆم ماڵی عەزەماوەتیان پێوت، لە سەروشمانە ماڵی حاجی عەلی باخەوانیان پێوت، لە سەروتریشمانە ماڵی نووریە سوور کە گەراجی هەبوو لە بەرخانەکە، لە سەروشمانە و ماڵی دەروێش خەلفی برایی مەبوو، حاجی عەلی باخەوان پیانە حاجی عەلی فاتی عەلاو، لێرشەوە حاجی ڕەشی هەبوو پیانە حاجی ڕەشی ١٦٠ بە ناوبام، لێ ماڵی ژینی چکەشی لێ بوو لە خوارەوە پیان کاکسایی بوو هە پیانەوت سەعات چۆلەکە. ئەمانە بەرەزان ێستا خۆیان شە لە ژیانە نەماون. ئەم خانووە ئێمە لە ساڵی 1969 لێ بووین، هەتاوەکو ساڵی 2010 ماڵی باوکم لێرە بوون. کەم کەس هەیە لە کوردستان ئەم پیاوە نەناسێ، ئەو دادوەرەی کە سەددام حوسێنی دادگایی دەکرد تاوەکو ئەو کاتەی بڕوانامەی بەدەستهێناوە لەم گەڕەکە ژیاوە. مە سەرشەقامی تازەیە، چونکە دوو سەرشەقاممان هەیە، سەرشەقامی کۆنیش هەیە، سەرشەقامی کۆن ئەکەوێتە جادێ ئەو دی و ئەمە لە گەڕەکە عریق و کۆنەکانی شاری سلێمانیە و خەڵکانێکی زۆر بە ئەمەکیش لێرە پەروەردە بوون و گەشتونەتە هەندێ پلۆپۆست کە چ لە ڕووی فەرمی چ لە ڕووی کۆمەڵایەتیەوە خەڵکانی پێدا بووە. ئەم خانووە ماڵی ئێمە بوو. کەسایەتیە دیارەکانی نێو سەرشەقام هەندێکیان بە ناوی پیشەکانیانەوە بانکراون، چونکە کاری بازرگانی لەو ساڵانەدا هێندە گرنگ بووە، بەشێک لە خەڵکی بەهۆی پیشەکانیانەوە دەناسران. لێرە لە ئەم فەرعی خوارەوە ماڵی
عبدی ترمبلچی او مالکی مشهورن که او سیاره کم بو که تا مال عبدی ترمبلچی لیره بو که ما مسا محمد و ما مسا لالا عبده اوان که لیره بون ایسا بدا خواه تیک شو خانو که اوی تریش لیره مالی حاجی محمد عربانچی و مالی عمر سوری عربانچی اوانیش اوانی که عربانی هن درسته کر عربانی یک اس پی و دو اس پی و اوانا و تصلیح یعنی کرد حاجی محمد تا او اخیرانش ایشی عربانه کل لیره بلام دوی اوی کوا عربانه نما و کمبونه توی سلسلیمانی اجماری او عربانه نپیموه به هر نما و